ێکی تیا نەبێ، هیوایەکی تیا نەبێ گرەوی دەی بێت و بۆی بژی. کەسێکیش کە بۆ مەبەستێکی بەرز و پیرۆز بژی، با لە پێناویشیدا بمرێ. ڤیستیڤاڵی بەرزەڕەوی یەکێک بوو لەو ڤیستیڤاڵانەی کە بەڕاستی زۆر زۆر گرینگە بۆ شارۆچکەکەمان لەبەری کۆمەڵێک گەنجی زۆر بەهرەمەند هەن لە هەرە بوارە جیاوازەکانی کە هەن لە دنیاە بەڕاستی ئەوەی ئەمڕۆ بینیمان کۆمەڵێ بەهرەمەندی تیا بوو کە بەڕاستی جێی شانازی تەکیە و ناوچەکانی دەوروبەرن هیوادارم کە هەر بەردەوام بن. دەستخۆشی لە ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەکەم بەڕاستی بۆ ئەم فیستیڤاڵە جوانە بەڕاستی لە ڕۆژگارێکی وەکو ئەمڕۆیە کەوا بە هەموو شێوازێک گەنجان لە ڕێ لا ئەبرێن گەنجان مەشغوڵەکەن بە شتی لابەلا و دوور ئەکەونەوە لە ئەو شتانەی کەوا بەڕاستی بۆ مرۆڤ پێویستە ئەمان هاتوون خۆبەخشانە هاتوون لە فیستیڤاڵێکی ئاوایە جارێتر بەها ئەدەنەوە بە گەنجان جارێتر بەها ئەدەنەوە بۆ شتە جوانانەی کەوا پێویستە بۆ گەنجان پێویستە کەوا گەنجان خوانی پێوە مەشغوڵکەی من زۆر سپاسیانەکەم و هیوادارم هەرەوە بەردەوام بن. سەرەتا بە ناوی خوای گەورە دیارە ئەم ڕۆیمە وەکو لقی تێکی ڕێکخراوی قوتابیانی کوردستان هەڵساین بە ڕێکخستنی ئەم فستیڤاڵە بە ناوی فستیڤاڵی بەرزەڕەوی دیارە ئامانج لە ڕێکخستنی ئەم فستیڤاڵەش وەکو لای هەموو کەس و لایەنێک ڕوونە ئێستا سەردەمی قەیرانەکانە سەردەمی بێهیوایی گەنجانە سەردەمی بێ ئامانجی و بێ ئومێدی گەنجانە بەڕاستی لەم سەردەمە شایمە درکمان بەو با بڵێن حاڵەتە نەرێنیە کردووە بۆی ئەگەر لە کەمێکیش بێ هیوایەک بۆ گەنجان ئومێدێک بۆ گەنجان بگەڕێنینەوە بەڵکو ئینشاءاللە لە سای ئەم هیوا و ئومێدەوە هەم گۆڕانکاری لە خۆیانان دروستکەن هەم لە کۆمەلگایە هەم لەم ناحیتێکی ئێمەشەوە هەم لە تەواوی کوردستانیشە ئەگەر دڵخۆشکردنی کەمێکیش بێ ئەگەر هیوایەکی کەمیش بێ ئەوە ئامانجی ئێمە بووە لەم فستیڤاڵی بەرزە ڕەویەدا پشتیوان بەخوا وەکو لقی تێکی ڕێکخراوی قوتابیانی کوردستان شاڵاگە خوا یارمەتی بدا و خوا کارمان بۆ ئاسان بکە لە ساڵانی داهاتووشا ئامانجمان هەیە بە تایبەتی بۆ جیلی گەنجان بەردەوامی بە فستیڤاڵی بەرزەڕەوی بدەین. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین من وەکو بەشداربوویەکی فیستیڤاڵی بەرزەڕەوی زۆر زۆر سوپاسی لقی تەکیەی ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەکەم کە هەڵسان بە سازدانی ئەم فیستیڤاڵە بە ناوی فیستیڤاڵی بەرزەڕەوی زۆر زۆر سوپاسیان ئەکەم هیوای بەردەوامیان بۆ خوازم ماندوو نەبن. سوپاسی ئەم ڕێکخراوەکەین کە هەستاوە بە ئەم جۆرە فیستیڤاڵە کە فیستیڤاڵێکی نەوعیە و یەکەم جارە کە شتێکی وا بکرێت لە شارۆچکەکەمانە جێگەی دەستخۆشیە ئەمەش بۆی کە ئەو کەسانەی و گەنجانی و لایەنانەی و ڕێکخراوانی کارێکن کۆمەڵگا پێزانینی هەبێ بۆیان تا ئەوانیش بەردەوام بن و خزمەتی زیاتر بکەن بۆیە کردنەوەی ئەم جۆرە فیستیڤاڵانە بەڕاستی زەرورە و جێگەی دەستخۆشی و جێگەی ڕێزە و بە هیوام ئینشاءاللە بەردەوام بێت بە کاری باشتر و جوانتر و و لایەنی زیاتر بگرێتەوە و دەستخۆشیان لێکەم و سەرکەوتوو بن ئینشاءاللە. بەڕاستی یەکێک لەو ڤیستیڤاڵە جوانانەی ئەمڕۆ کە لە ناحیەی تەکیە ئەنجام درا ڤیستیڤاڵی بەرزەڕەوی بوو کە کۆمەڵێ خەڵکی بەهرەمەند ئەو کەسانەی کە لە ناحیەکەیە لە کۆمەڵێ دەزگا و شوێنی جیاواز کارەکەن من بە پێی کارەکانی خۆم تا ئێستا لە هیچ شار و شارۆچکەیەک ڤیستیڤاڵێکی لەم شێوەیەم نەبینیوە کە ئەو کەسانەی کە خەڵاتەکەن بیر لەوە نەکرێنەوە سەر بە چی ئایدیا و بیر و بۆچوونێکی جیاوازن کە بەڕاستی ئەم کارەی لقی تەکیەی ڕێکخراوی قوتابیانی کوردستان کارێکی زۆر زۆر جوان و پیرۆز بوو و من تەمەنا ئەکەم ئەم کارە ڕێکخراوی قوتابیانی کوردستان لەسەر ئاستی هەموو شار و شارۆچکەکانی کوردستان ئەنجامی بدا خۆشبەختانەش ئێمە وەکو ڕێکخراوی ئایندە بۆ پاراستنی ژینگە یەکێک بووین لەو ڕێکخراوانەی کە لە پای ئەو خزمەتە بچووکەی لەسەر ئاستی کوردستان کردومانە ڕێزلێنانیان ئاراستە کرێت. بەناوی خوای گەورەو میهرەبان سوپاس و ستایش بۆ خوای پەروەردگار ئەمڕۆ ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەم فیستیڤاڵە جوانەی کۆتایی پێ هێنا کە لە ناحیەی تەکیە کە خزمەتێ بوو بە گەنجان و لاوان کرا لەم شارۆچکەیەدا بەڕاستی گەنجان و لاوان یەکێکن لەو چین و توێژانەی کە کەمتر خزمەتەکان دەیانگرێتەوە بۆیە ئێمەش بە پێویستمان زانی لە ئەنجومەنی تەکیە کۆمەڵی دادگەری لە ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەم فیستیڤاڵیان بۆ ڕێکخین و لەم فیستیڤاڵەشدا نزیکەی چل لە کچان و کوڕان لە ڕێکخراوەکان کە خزمەت دەکەن بە گەنجان و لاوان لەم شارۆچکەیەدا خەڵاتیان بینێ و دەستخۆشیان بینێ و سوپاسیان دەکەین بەڕاستی شار و شارۆچکەکان بەمانەوە جوانە داواش لە تێکڕای شار و شارۆچکەکان دەکەین ئەم فێستیڤاڵە بگوازنەوە بۆ شار و شارۆچکەکانی خۆیان بتوانن هەمویان هەریەک لە ئاستی خۆیانەوە گەنجانی سنووری خۆیان خەڵات کەن و دەستخۆشیان لێ بکەن چونکە بەڕاستی ئەم گەنجانن نمونەیەکن لە شار و شارۆچکەکاندا. دەدرەوشێنەوە. دەستخۆشیشمان بۆ ئێوە کە عەزیەتتان کێشا ئامادە بوون.